ئەم کاتەتان باش مناڵە ئازیز و خۆشەویستەکانی هاوڕێم، هیوادارم هەموو لایەکتان زۆر دڵخۆش بن، زۆر باش بن. هیوادارم هەمووتان تەندروست بن. وەک هەمیشە چیرۆکەکانی من کۆتاییان نییە و چیرۆکی خۆشم بۆ ئامادە کردوون. بۆ ئەمڕۆش چیرۆکێکمان هەیە بە ناونیشانی دایکی هانا. هانا کچێکی بچووک و زۆر جوان بوو. دوو هاوڕێی هەبوو بە ناوی باخان و کیژان. ڕۆژێکیان هاتن بۆ ماڵی هانا بۆ ئەوەی هەرسێکیان پێکەوە یاری بکەن. دایکی هانا ناوی خاتوو سۆزان بوو، بە ڕێزگرتنی میوان ناسرابوو. ئیتر ئەگەر میوانەکە مناڵ بوایە یان گەورە، ڕێزێکی زۆری ئەنوان. مناڵیشی زۆر خۆشەویست. شەربەتی پرتەقاڵی ئامادە کرد و پێشکەشی دوو هاوڕێکەی هانایە کرد. هەر سێ هاوڕێکە شەربەتەکەیان خواردەوە و زۆر بە دڵیان بوو، چونکە بەڕاستی تامەکەی زۆر خۆش بوو. چێژیان لە کاتەکەیان بینی پێکەوە یاری زۆریان ئەکرد بە بووکە شووشەکەیان. دوای ئەوەی کە تێر بوون لە یاری کردن، خاتوو سۆزان کێکێکی جوانی بۆ ئامادە کردبوون کە قاشکراو بوو هەمووشی میوەی جوانی لەسەر بوو. پێشکەشی کردن تا بیخۆن. کیژان کە قەپی لە کێکەکە گر هەر ئەیوت وەی چەند خۆشە و کێکە بەڕاستی زۆر بەتامە. هەروەها چێژیان بینی لە خواردنی کێک و میوەکان. دوای ئەوەی کە لێبوونەوە لە کارەکانی ڕۆژانەی ماڵەوە خاتوو سۆزان ڕۆیشت بۆ لایان و چەندین جلی جوان و پارچە خشڵی لەبەر کردن و وەک ئەوەی کە کچە شا بن واتە وەکو شازادە خاتوون دەرەکەوتن. خاتوو سۆزان وتی، ئەوەش تاجی شاهانەیە، بەڵام ئەمانە بۆ شازادە جوانەکانی ئێمەن. تاجێکی کاغەزی بچووکی لەسەری هانا دانا و باخان و کیژان بۆ ماوەیەک لە ماڵی هانا یارییان کرد و ئەوانیش سەر و تاجیان لەسەر کرابوو. کاتێک کە ئێوارە هات، باخان و کیژان وتیان ئیتر پێویستە ئێمە بڕۆینەوە، لەبەرئەوەی کات درەنگەکە و دایکمان چاوەڕێمانەکا. سبەینێ و بینینەوە هانا گیان. پاشان ماڵئاواییان کرد لە هانا و ماڵەکەیان بەجێهێشت. هانا و دایکیشی بێگومان ماڵئاواییان لێکردن، بەڵام نە باخان نە کیژان هیچیان سوپاسی خاتوو سۆزانیان نەکرد و لە کاتێکا ئەو ماندوو بوو بوو هەم بە خواردن و ڕێزگرتنی ئەوانەوە هەم بە پۆشاکە جوانەکان و ئەرککێشانی بە دروستکردنی تاجە کاغەزییەکە بۆ سەری ئەوان. هانا هەستی بە ڕەفتاری دوو هاوڕێکەی کرد، ئەویش هەستی بە بێزاری کرد، بە خۆی وت، دایکم خواردنی بە تام و شەربەت و میوەی بۆ ئامادە کردن و کاتی خۆی پێ بەخشین و تەنانەت وەکو مناڵیش یاری لەگەڵا کردین و پۆشاکی جوانی بۆ لەبەر کردن و تاجی کاغەزی کردە سەریان، کەچی تەنانەت یەک وشە لە دەمیان نەهاتە دەرەوە بە دایکمان بڵێ سوپاس. لە کاتێکا دوو هاوڕێکەی هانا ڕۆیشتنە دەرەوە، هێشتا نەگەیشتبوونە ماڵەوە کە هانا بە دایکی وت، بەڕاستی دایک گیان ئێمە چێژمان بینی لەگەڵ تۆیا، دەستەکانت خۆش بێ و سوپاس بۆ ئەوەی کە خواردن و کێک و میوە و شەربەتی خۆشە بۆ ئێمە ئامادە کرد، تۆ باشترین دایکی کە من هەمە. دایکیشی ماچێکی کرد و وەڵامی یایەوە وتی، کچە شیرینەکەم، گرنگ ئەوەیە ئێوە دڵخۆش بووبن، من بۆ دڵخۆشی کچەکەم و هاوڕێکانی ئامادەم هەموو شتێک بکەم. باخان و کیژانیش کە بەڕێوە بوون بۆ ماڵەوە، بەڵام هێشتا زۆر دوور نەکەوتبوونەوە، گوێیان لە قسەکانی هانا بوو، ئاوڕیان نایەوە کە بینییان هانا سوپاسی دایکیەکە، ئەوانیش خێرا هەستیان بە شەرمەزاری کرد، بەپەلە گەڕانەوە بۆ لای ماڵەکە و داوای لێبوردنیان کرد لە دایکی هانا. گوتی خاتوو سۆزان زۆر داوای لێبوردنەکەین، بەڕاستی ئێمە بەبێ ئەوەی سوپاسی تۆ بکەین خەریک بوو ماڵەکە بە تەواوی بەجێ بێڵین و بگەڕێینەوە بۆ ماڵی خۆمان. بەڕاستی داوای لێبوردنەکەین، ئێمە ئەمڕۆ کاتێکی زۆر خۆشمان لەگەڵ تۆیا بەسەر برد. زۆر سوپاس بۆ ئەوەی کە خواردنی خۆشە پێشکەشی ئێمە کرد و جلە جوانەکانە لەبەری ئێمە کرد و تاجی. شاهانەش بۆ ئێمە دروست کرد و کردتە سەرمان. بەڕاستی زۆر دڵخۆش بووین لەگەڵتا، دووبارە ئێمە داوای لێبوردنەکەین کە پێشتر بێمێشکانە ڕۆشتینە دەرەوە و سوپاسمان نەکردی. ئیتر دایکی هانا زۆر هەستی بە ئاسوودەیی کرد، چونکە ئەوانیش هەستیان بە پەشیمانی کرد و سوپاسیان ئاراستە کرد. هەرچەنە لە مێشکی خۆیایی و خۆ من بۆ ئەوە نەمکردووە کە ئەوان سوپاسم کەن، بەڵام جوانترە کاتێک کە کەسێک کاتی خۆیت بۆ تەرخانەکا و یان بە میوانی ئەچیتە هەر ماڵێک یان کەسێک بۆ نمونە هەر شتێکت پێشکەشەکا زۆر خۆشە کە دەستخۆشی لێ بکەیت و سوپاسی بکەی هەر ئاوا بە وشکی و ساردی نەڕۆیتە دەرەوە لە ماڵەکە چونکە بیر لەوە بکەرەوە ڕەنگە ئەو کەسە ئیش و کاری تری هەبوو بێ ڕەنگە سەرقاڵ بوو بێ بە هەندێک بابەتی تایبەتی خۆی بەڵام لەبەر خاتری کچەکەی خۆی و لەبەر خاتری ئەوەی کە ئێوە هاوڕێی کچەکەی ئەون یان هاوڕێی کوڕەکەی ئەون بۆ ئەوەی ئێوە هەمووتان دڵخۆش و ئاسوودە بن کاتی خۆی ئەگرێ و پێشکەش بە ئێوەیە کاکەواتە ئەبێ دەستخۆشی بکەن لەو کەسانە و سوپاسیان بکەن لەبەرەوەی کاتی خۆشیان بۆ ئێوە دروست کردووە گەر کەسێک شتێکی پێشکەش کردی هەر خزمەتێک بێ بۆ هەر شتێک بێ و لە هەر کاتێکا بێ بیرت نەچێ کە سوپاس و دەستخۆشی خۆتیان پێشکەشکەی کەواتە هیوادارم ئێوەش هەمیشە بۆ هاوڕێکانتان جێی سەرنج بن لەوەی کە سوپاسگوزار بن هەمیشە و هەمیشە سوپاسی بەرامبەرەکەتان بکەن بۆ هەر کەسێک کە هاوکارتانە لە هەر شتێکە یان کاتی خۆیتان بۆ تەرخانەکە و لە هەمان کاتیشە ئێوەش پێویستە لەسەرتان ئەگەر کەسێک هاتە ماڵەکەتان بە هەمان شێوە کاتی خۆتان تەرخان بکەن و ئەجری میوانداریەکەی خۆتان بە جوانی بەجێ بگەیەنن لەبەرەوەی میوان خۆشەویستە و هاوڕێکانیش بە تایبەتی زۆر خۆشەویستن کەواتە لە هەر شوێنێک و لە هەر کاتێکا و لە هەر ماڵێکا ڕێز بنوێنن خۆتانی پێ گەورا بن ئەگەر سوپاسی بەرامبەرەکەتان بکەن بێگومان گەورەی خۆتان ئەنوێنن لەبەرەوەی ئێوە بە دڵنیایەوە کەسانی میهرەبان و خۆشەویستن هیوادارم چیرۆکەکەم جێی سوود بووبێ و بە دڵتان بووبێ تا چیرۆکێکی تری داپیرە و بەرنامەیەکی تری ماوەی مناڵان کاتێکی خۆش خواتان لەگەڵ.